Manaj kwa yoram yon rabana ti nola tambo baba ti chika ke briti la bashi se ben di se la para chulo ho da ta shai kho ba kho chun da ta shai kho ba kho na si te ba wa na si nu kwa wa y tuani yek ni yana wa yek wa y tuani la sari yan la gal naqsha se go shi yek ana yan la gal yek se nusri wa ta khoi ba tan han ya wa k pyashtira chan pyashtiri kala ya sa gana khoi ndu mana kho ba kho bo balam dirk ma pe na gro chuka تنها وای معنا با بون مونا که همان با وای یک سام و با سی اکس تو به بیه و خوب خوب زنی نو او تو نوسی یعنی او خوی لعص را پیوتی خوب خو یعنی وای فتحه و حتی خوب خو و حتی در تشاو با پی نقشه خوی ورگیره امجا چون در تشاو ورگرین هر با پی اصاکانی پیشتو که خویندو تا در تشاوی نقشه که ندازی توا بلام نتنیشت هر وایک وای فتحه یک دهنه یعنی که در تشاوی وای ورگرید به وای فتحی با بنوسید پس شان او کشکن به پی وای فتح شیکرگ یعنی وای فتح دازید ها با نمونه هم دو پرسیاره من نمونه یک کاله وای داشت به دازده و کاته وای توان دو بکاته اکس اما چون شیکر یکی این است دین در تشاور دازیم چکا وای فتحه نی در تشاور گید در تشاور وای توان دو کاته دو وای هر به پی از سکنی در تشاور و ملم وای فتحه لتنیشتی انوسید یک سانه دانه دا تشاو یک سیشور گرکات یگانی به هم دیو دیو یک نقشه که دا تشاور بگرید پاشن اوی لگل وای فتحه یک شد تجاری کرد یعنی یکات یک لسر دو وای و پیوتریت دا تشاو خوب خوب من دوزین اوی انجامی وای فتحه او نقشهش معنی یعنی نتوانین اما یعنی هسته ای که دا تشاوی برگریر ببنوسی سی وای دو جا ملام وای فتحه ناقص وای توان دو ور گرگات دو وای دیسانه به منوسی وای فتحه ناقص ده تشای پینج وای اکات پینج ملام نبروی وای لگلا به منوسیم وای فتحه ناقص دو یک سان با یک سیدان آنید یک سانه به صفر اوانی وای فتحه ان پی وای فتحه با او بش ور گره و گرده منه تو چیسی وای دو جا ناقص دو وای ناقص پینج اوی که وای فتحه پیوانی ای بیت او دیو یک سانه که یعنی سو دیو یک سانه بین او دیو بیبا موجود پس شمید من اوی لگل وای داشت چه تا جره کرد با یکات دیو یک سل سر سی وای دو جا ناقص دو وای ناقص پینج اما رگه که بر رگه چی کشه توانی بیدازی توا اما با نقشانه که توزی علازه نتوانی بکاری بینی ویش چیه بلی وای داشت کاتا ناقص داتش راو بپی اکس سر در تشراوه به پی وای تیز یک سر ولا مکد دست که بلا ما بیاو چشکه یک سام که بسفر جمعه بوتا حدی نه بلا ما استر اگر من بیت اگر من یا سر لسر ما جبه جگه مثل با من نه چکه سایده بلا ما با تاقی کنو اوه یک سان یکی بسفر امزاو یا سای که اوتن بکارین و یا سا که چی بولای وای دا شکاتا ناقص در تشاو با پی اکس یعنی چی؟ یعنی اوی که اکسی دیگه در تشاوی بگیری اوی که دیگه صفرگه یعنی اصلا محصابی با نقی صفرگه یه مکات چند سالب یک لسر در تشاو با پی وای اوه تا هم وای معنی یکات دو وای ملامی یک سکه بر نقی چون که وای لگل یعنی انجام که یکاتا یک لسر دو وای اما ملامی کتا یکی اصلا با نمون اما یعن برونی در اکی بیلیره سی که چون در تشاوی برگیم ملی وای فتحه یک سانه با اما جمعه نشی بیت او دیو اصایی چکه در تشاوی هر صفرکت ناقص یا ساقه در آنید اما ناقص یا ساقه قوانه اکی توا در تشاوی با پی اکس اما وای صفرکت اوش هر صفرکت اوش هر صفرکت چکه اکس یعنی نگل نیه اما نکات ناقص دو اکس لسر در تشاوی با پی وای در تشاوی با پی وای اما نکات سی وای دو جا ناقص دو وای ناقص پینج یک تو اندو صفر اگر جمعه هر صفر یک سر والا همه که دست کرد قد دو یک سر است سی وای دو جا ناقص دو وای زنقصان پینج همان والا همه دست کرد حضور اصانه با نقشانه که توزه بلا تا قرسم صحبا نمونه که همه او یک سر مجر یک سر نیب که بس صفر دو یک سر وای ناقص حوت ناقص یک سر دو جا یک سر نه بس صفر هم جابله وای فتحه یک سر نه با ناقص در تشاو با پی اکس همه صفره که اما اکاته چند من اگر اکس توان یک بکاته برده مکان یعنی دو وای اکس اگر وات حوت صفره که ناقص دو اکس لسر
داتش او بە پێی وای ئەمە کاتە دووای زایدان ئەوەش وایە کار وا کاتە دو یەک چگە کاتە بەردەم وای ئەم دوانە سفر نیان نووسین مۆ وەڵامەکەیمان دەستکەوت لێرە توانی چی بکەین ئەگەر ئەو ناقسەکەڕەتی ناوکەوانەکە بکەیت بۆی ناقس لێرە باوە بەش وەرگرین دووەکە بەجارێ ناقسەکە دابشکەین بۆ ئاسانتر بێلێت ئاوایی لەسەر دووای زایدان دو یەکس بۆی کورتکردنەوە بکەین دوو باوە بەش وەرگرە جێگەی ئەو دوانە بگۆڕە بیگە بە یەکس ناقس وای لێرەش دوو باوە بەش وەرگرە کاتەیە وای زاید یەکس یان یەکس زاید وای هەر زۆر زۆر ئاسایە چکە زاید و ناقس دەتوانی جێگە بگۆڕین ئەم دوانە ئاڕۆنە کاتە یەکس ناقس وای لەسەر یەکس زایدن وای بۆ ئەنجامەکەیەتی پرسیاری چکە مانە یاگای لێبێ زۆر گرنگە نەخشە سێ گۆشە یەکانە سامە بۆ بە گۆشە بۆی کاتە داچاشای وەرەگرین هەر بە پێی یاسای ئاسایی ئەڵێ یەک تان دوو یاسامانە یەکی چیانە کاتە یەک لەسەر کۆساین دووجای وای بێ لە پاڵیا بنووسم وای فەتحا سە دوو لاو دونیۆن دیکە وای فەتحا کاتە کۆساین دووجای وای ئەمە وەڵامی کۆتایەتی بەڵام لەبەرەوەی وای کۆساین دووجا ئەوەنجام ئەتوانین لە جێگەی بنووسی یەک ناقسەن ساین دووجای وای ئەبۆ جۆرە دای بنێیت یاخود ئەمەیان بە یاساکەی تر ئەمە هەر یەک زایدەن تان دووجای وای هەموو یانووسی ئەمجا نووسی وای فەتحا چونکە تانی وای کاتە یەک زای تان دووجا پاشان وای فەتحا یەکسانە بەچی یەک لەسەر یەک زایدەن تان دووجا ئەمە وەڵامی کۆتایەتی بەڵام بەتوانی سادەتریشی کەین بەچی یەک لەسەر یەک زایدەن سەی کە ئێکس یەکسانە بە تانی وایە ها ئێکس یەکسانە بە تانی وای بۆی ئەم تانی وای لا ئابەین لە جێگەی ئانووسین ئێکس ئەو نووسیم ئێکس بەس لەبەرەوەی دووجایە نووسین توانی دوو ئەو وەڵامی بووە یانی سێ هەڵبژار نەتوانی بنووسین ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ یانی هەر سێکی شیان ڕاستە ئەمە شێوازێکی دۆزینەوەی وای فەتحەیان وای داش ئێستا چ کەشمانەیە شێوازی پرسیاری تر ئەگۆڕێت بۆ نمونە جێلەو پرسیارانی کە زۆر گرنگن هەموو جارە لە وەزاری هاتۆتەوە داوای لاری لێکەوتەکە لاری لێکەوتیانی چی بکە زۆر ئاسانە لاری لێکەوتیانی وای فەتحا ئەفویانی داتاشراوە وەرگرە خاڵەکە دانێ لەجێی کێ لەجێی ئێکس و وای چی بدۆزەرەوە وای فەتحا بدۆزەوە ئەمە فکرەکە یەکی تی تۆ لێرە سەربەستی بەم ڕێگەی کە یان بەم ڕێگە بە دڵی خۆت ئێستا من ئەمەیان بەو ڕێگاکەم ئەڵێم وای فەتحا یەکسانە بە ناقس داتاشراوە بە پێی یەکس ئەکاتە دوو یەکس لەسەر داتاشراوە بە پێی وای ئەکاتە دوو وای چونکە ئەمەیان ڕوات ئەویشەوە ڕوات ژمارەکەیش سفرەکات خاڵەکەمان ئێکس و وایین داێنێ ئەم دوانە توانی کورتکەین وێنێکاتە سالب سفر لەسەر چوار سەرە سفر بۆ ئەنجامەکاتە سفر ئەو وەڵامەکەیەتی زۆر بەسادەی بۆ یەتوانی بڵێین یەکس دووجات زایدەن وای دووجات بۆ هاتەوە لە ئیمتحانی یەکسان بوو بە ئەی یەکسەر وای فەتحا یەتوانی بنووسی یەکاتە ناقس یەکس لەسەر وایش هەنوو یاسایەکی سادە بۆ خۆت لەبەریکەیت پرسیاری چکار لەسەر لاری لێکەوت ئەو خاڵی چاودێری دوو بوو نای خاڵی چاودێری سێ داوای دوو شتی لێکری لاری لێکەوت و لاری ئەستوونی لێکەوتی ئەم بڕگە ناتەواوە ئەتوانی شانزەکە بێنیتەوە دی وە توانی نەیهێنی بە دڵی خۆت چونکە ژمارە ژمارە ڕکاتە سفر سەیری وای فەتحەکە چۆن دۆزینەوە هەڵی ناقس ناتاشراوە بە پێی یەک سەما کاتە هەشت یەکس ئەمە بە پێی یەکس وەرێک نیگاتە یەکسەکە ڕواکاتە ناقسەن هەشت وای ئەوە سفرەوە هیچ لەسەر داتاشراوە بە پێی وای ئەمە هیچ سفر ئەمە کاتە ناقس هەشت وای ئەفو هەشت یەکس چکە وایەکە ڕوا بە پێی وای وەرمان گرتووە زایدەن هەژدە وای ئێستا خاڵەکە دانێ یەکس و وای کاتە ناقس لە جێی یەکسانووسی سالب دوو ناقسەن هەشت کەڕەتی سفر لەسەر سالب هەشت کەڕەتی سالب دوو زایدەن هەژدە کەڕەتی سفر کاتە سالب شانزە بێ بە شانزە بە موجەبی وە سفرەکات شە کاتە شانزە بە موجەبی وە دیسان سفرەکات کەواتە ئەنجامەکە یەکات یەک ئەمە چی بوو ئەمە لاری لێکەوتی دوێتی چکە وای فەتحایانی مەنانی لاری لێکەوت لاری ئەستوونی لێکەوت چۆنە دۆزیتەوە لاری ئەستوون یەکسانە بە ناقس یەک لەسەر وای فەتحا ئەو یاساکەیەتی ناقس یەک لەسەر وای فەتحایانی ئێستا وەکاتە ناقس یەک لەسەر یەک وەکاتە ناقس یەک هەنە توانی بڵێن ئەوە هەڵە گەڕێنینەوە بە نیشانەی جیاواز ئەوە شەرە پێدە ڕاست
و اگر کرتێک بۆ من دوو لەسەر سێ دەرچوو ئەنووسسیێ لەسەر دوو بە سالبی ئەنی نیشانەکە شێگۆڕیت. ئەمە شێوازی جوابدانەوەی لاری لێکەوت و لاری ئەستون کە زۆر زۆر گرنگ ناگادار بە لاری ئەستون دواتر لە ڕایەنانە زۆر بە جوانی باسیەکەین هەر نەخشەیەک ڕێگیەکان کە توانیان تاک بوو مەمەەر جێناوی بچووکتر بوو لەس دەرەوەی ئەمە لاری ئەستونی هەیە بەڵام لاری لێکەوتی نییە. نەخشە ڕێگیەکان بەڵام ڕێگی تاکان یەکستوانی بۆن منە سێ لەسەر پێنج سەوانی ڕێگی پێنجە یەکستوانی سێ توانی بەو جۆرە بیدۆزیتەوە زانیاری خۆت. بابەتێکی کە هەر لێرەیە لە هەمانە کە ئەوش داوای داتاشاوی پلەبەرزەکە پلەبەرزیانی چیانی چەند جارێ داتاشاوەرگرە بۆ نمونە بە مێمایەیدا ینی چەند فەتحی لەسەر بۆ ئەوەندە جار داتاشاو وەرگریانە نووسێ وای نیسەنایانی سێ جار داتاشاو وەرگیا خۆت ئەنووسێ وای کەوانە توانێکە نووسی ئەو کەوانە خراییانی ئەوەندە جار داتاشاو وەرگیا خۆت ئێف کەوانە توانێکی تیادا ئەنێت هۆشیانی ئەوە ژمارە یانەکە داتاشاو وەرگیا خۆت بە دیوای لەسەر دی ئەکس بەتوانی ئێن ینی ئێن جان داتاشاوی نەخشەکە وەرگێمە هەمویان دەلالەتمە وەرگنی داتاشاوی پلەبەرز یان بە کوردی ئەنووسێت بۆ منە نووسیان داتاشاوی سێم یەم نەخشەیە بدۆزەرەوە سێ جار ینی داتاشاوی وەرگر ئەمە دوو نەخشەی نەها یەک و دوو بەلکە داتاشاوی وەرەگرمە بێ بە یاسای دوو نەخشە بیکەم داتاشاوی یەکەم یەکەکات دووەم وەک خۆی زاید جارە یەکەم وەک خۆی داتاشاوی دووەمەکاتە ناقص ساینی ئەکس ئەمە ڕێکی خینەکاتە کۆساین یەکس ناقس یەکس ساینی یەکس بەڵام داوای سێمەکە کاتە بە جاری دووەمی شۆری گرین کۆساینەکاتە ناقسەن ساین ناقس ئەمەش دیسان لێرە دوو نەخشەیە ئەمێ دیسان یاسای دوو نەخشە بەکاربێنم داتاشاوی یەکەمەر یەک دووەمە خۆی زاید یەکەمە نووسیتەوە داتاشاوی دووەمەکاتە کۆساین ئەمەش ئەکاتە چی سێرکە و سالبەی هەردووکیانە بۆی ناقس ساین و ناقس ساینەکاتە ناقس دوو ساینی یەکس ناقسو موجبی شکاتە ناقسە نەکس کۆساین یەکس تا ئێرە گرنگ بەویتری هەمووی دووبارەیە بۆ نمەکە سێم وەرەگرم سەیرکە ئەمە کاتە ناقس دوو کۆساینی ئێکس ناقس کەوانە ئەوە ئەوەتانێ هە وەرمانگرت نان لەوێ کردی ئەمە قاتە یەکسەر ئەوە دانێ کۆساین یەکس ناقسە نەکس ساینی یەکس ئەوە شکاتە چی ناقس دوو کۆساین ناقس کۆساین ئەکاتە ناقسان سێ کۆساینی یەکس ناقسو ناقس موجب یەکس ساینی یەکس سەگرداوە جارێکی کەش بکات ئەوە یەکس ساینەوە تاها دۆزیمانەتەوە یەکسەردایانینەو تاو ئەمە واتە داتاشاو وەرگرتن بە پێی پلەکانێتە داوای چەنەمی کرەونە بدۆزەرەوە بۆ نمونە من لە ڕاهێنان زۆر بە جوانی باسیەکەن پرسیارەکانی ڕاهێنان شیکارەکەم بۆ هیوادارم نوێش بینەرمان بن سەمە بە یاسای دەیگی بەڵام ئەگەر تۆ زێوریا بیت پێش ئەوی وەرگریەگەر یەکس بەتوانی تەنها بوو یانی زاید و ناقسی ژمارە نەکرابوو پێش ئەوەی داتاشاو وەرگریان تاوەکاری کە دوای خوێنین نەخشەکە بەشبەش کە و کورتکردنەوە بکە ئەمجا ئەنجامەکەی بدۆزەرەوە ئێستا دووجار داتاشاوی وەرگرم زۆر ئاسانەمە یەک ئەوە سفر ئەو ناقسێک لەسەر یەکس دووجا داتاشاوی دووەمی دوو سفر ئەمە کاتێککە ڕەتی دوو هەردوو لەسەر یەکس دوانی سێ وتمان دژە نیشانە نووسیانی ناقس بگێ بە زای زاید بگێ بە ناقس هەرچەندە سادە دەرەچێت بەس بە مەرجێک چی بێت بەمەرجە یەکس بە تەنها بوو بەش بەشی کەیت ئەگەر وای یەکسان بوو بە ساین دوو جای یەکس وتو ئەمانە لەبەرکەوە داتاشاوی دووەم بڵێ دوو کۆساین دوو جای یەکس ناقس ساین دوو جا و ئەنجامیەتی یان ئەکاتە دوو دوو کۆساین دوو جای یەکس ناقس یەک یاخود ئەکاتە دوو یەک ناقسەن دوو ساین دوو جای یەکس یاخود ئەکاتە دوو کۆساینی دوو یەکس هەمووی ڕاستە ئەگەر بنووسێت وای یەکسانە بە کۆساین دوو جا هەرەکاتەوە مانە بەڵام بە سالبیانی ناقز دوو ناقز دوو ناقز دوو ناقز هەر ئەوە نووسیتەوە بەس ئەم دووانەکەی بە سالب ئەگەر وای یەکسان بوو بە یەک لەسەر ساین ئەو وای دوو فەتحە یەکسەر بنووسەکاتە سەیرکە ئەنووسی یەک زای دەندژی ئەمە یانی کۆساین بەتوانی دوو خۆشیەکەی بەتوانی سێ ئەمە جواب بدەیتەوە یعنی بۆ کۆسس بۆ ئەگەر یەک لەسەر کۆساین بێ ئەم دوانە جێگە گۆڕیت ئەمە شتت بۆ دەرەچێت بە پێوتێت داتاشاوی پلەبەرز کە زۆر گرنگی زۆربەی جاری شێتەوە تێبینی تریشی لەسەر هەیە کە بێ ئاگا لێ بێ بۆ نەخشە ڕادەدارەکان تەمانە نەخشە ڕادەدارەکان کامانە نەوانن کە ئێکس لەسەرەی کەرتە توانی سالب نییە و ناکەوێتە ژێرەی کرد لەناو ڕەگ نییە و لەناو نرخی ڕووتیش نییە
لە نەخشەی ڕادەدارەکە توانی داتاشراوەکە لە پلەی ڕادەدارەکە گەورەتر بوو. ئەوە ئەنجامەکەی کاتە سفر پلەی ڕادەدار چیە بریتێ لە گەورەترین توانی کس لە ناو نەخشەکە. سە بۆ منە پرسیارێکی بەم شێوازە لە کام لەمانە ڕاستە بۆ ئەم نەخشەیە. ئەمە نەخشەیەکی داوەڵی داتاشراوی دووەم 03-4-5-0. تۆ چۆن نەزانیت ئەمە یەک نەخشە، ئەمە دوو یەکس، ئەمەش دوو یەکس یان یەکات یەکس توانی چوار. ئەتمە پلە چوارە یانە بێ 5-0 ئەوە تاوە 5-0 سەر هەڵی بژێریت. یا بۆ منالی کام نام نەخشانە داتاشراوی چوارەم یەکاتە سفر. ئەمە ڕێگی دیار ڕادەدار نیە، ئەمەش ڕادەدار نیە چکە کەرتە بەسەکە نرخەرووتەکە بە بم کردای بە قەدەر ئەنجاوەرم گوتایە ساین کۆساین قە سفر ناکە لە بەرەوەی لەرەلەرەکە بە دوای خۆیە ساین نەبێتەوە کۆساین کۆساین نەبێتەوە بە ساین کەواتە ئەمەش نابێ ئەوەیان توانی سێیە بەڵام داوای چوارەمەکە کەواتەکاتە سفر. ئە بەو شێوازەی دۆزینەوە. ئەمە تێبینیەکی گرنگە لەسەری یەکێکی گە لە بابەتە هەرە گرنگەکان لە ئامان جاهاتە کە پێشتر ئامانجی خوێندووە لە بەشی دوو بەشی تەڵ و باوەڵ ئەوانەمان دۆزینەوە. بەڵام ئەگەرم یاسای لۆبیتاڵەت زانیەوە توانیت هەرچی پرسیاری ئەوێش بوو بەمەشی کاری بکەیت کە نرخی ئامانجەکەمان دانایەوە کردی سفر لەسەر سفریان مالانی هەیە لەسەر مالانی هەیە ئەوە بۆ دۆزینەوەی ئامانجە توانی بەم یاسا بیکەیت. داتاشراوی سەرەوەر بگرە بەجیا لەسەر داتاشراوی ژێرەوەر بگرە بەجیا پاشان نرخەکان دابنێ. بۆ نمونەی چی لەم پرسیارێزە سالی بێکدانێ سفر لەسەر سفرەکە لەبەرەوە توانم خۆی بە چوار ڕێگا توانی بەکاری بێنی بەڵام دوانیان بۆ ئێوە داخلن. داتاشراوی کاتە چوار لەسەر یەکس ئەهان سەرکە چوار یەکس نی ژێرەش یەکسانە بە یەک یەکسەر سالی بێکەکە دانێ کاتە سالب چوار. ئەگەر دات ناو سفر لەسەر سفری بۆ دەرچووە مالانی هەیە لەسەر مالانی دیسانە بێ هەم داتاشراوی وەرگریتەوە تاکو وای لێیەت کە نەکاتە سفر لەسەر سفر. ئێستا مەها نووسی بوومان پێشتر ئەمە کاتە سفر بەڵام بۆچی لەبەرم یاسا ئێستا سفری تیا دانێ کاتە سفر لەسەر سفر کاتە داتاشراوەکەی وەرگرە یەک سفرەکە کاتە ناقص ناقص ساین لەسەر یەک سفری تیا دانێ کاتە ساینی سفر سەر یەک وەکاتە سفر. ئەو بۆیە مەیاسا نووسیوتە ئەمە داتاشراوی وەرگرە کاتە یەکسەرە ژێرە شەرە کاتە خۆی چونکە ئی هەر ئی یەکاتەوە. ئێستا مالانی هەیەکە دانێ یەک لەسەر ئی بەتوانی مالانی هەیە کاتە یەک لەسەر مالانی هەیە یەکسانە بە سفر چونکە مالانی هەیە لە توان بێت ئاوایی یان بەتوانەوە بێ یان لە ناو ڕەگ بێ یان زاید و ناقسی هەرچی بکەیت یان کەڕەتی هەرچی بکەین هەرکاتەوە خۆی تەنها یەک جار سفرەکە گەرکەوتە ژێرە ما باقی هەمیشە ئەنجامەکە یەکاتە مالانی هەیە. لەم شێوازە پرسیاران ناتوانی ئەگەرمەوە یەک بن نیشانەکانیان ئی لە ژێرە بوو کاتە سفر لەسەرە بووە کاتە مالانی هەیە موجەب سە بۆ نمونە ئەمە داتاشراوی وەرگرە کاتە خۆی ئەمە هەر هیچ ئەمەشە کاتە دوو یەکس مالانی هەیە تیا دانێ ئی توانی مالانی هەیە لەسەر دوو کەڕەتی مالانی هەیە کاتە مالانی هەیە لەسەر مالانی هەیە کاتە بەسەر لە نوێ داتاشراوی چکەی وەرگرمەوە ئەوە وەریگرار ئی یەکات ئەمە شەرەکاتە دوو ئێستا دیسەندای نێرەوە ئی بەتوانی مالانی هەیە وتمانە ڕەکاتە مالانی هەیە لەسەر دوو کاتە مالانی هەیە هەمووتمان توانی زەرب و ناق سەر چی بکەین ڕەکاتەوە خۆی بۆ یان ئی کەوتە سەرای کردی موجە مالانی هەیە ئنجامەکەی ئەمە زاید ئەوەش هەر زاید دەکات. ئەمە داتاشراوی خۆبەخۆ بەندی سێ بۆ سێ ڕاهێنانەکەی ماوە کە زۆر زۆر گرنگە پرسیاری زۆر جیاوازی تایە هیوادارم بۆ ڕاهێنانەکەی بینەرم بن کاتێکی خۆش سەرکەوتوو بن.